خۆ مامۆستا بابا. بێدەنگ بە. بەسە. خۆ مامۆستا. ئەمن بێجگە لە فێنکی یەک کچی کەم ناوێ. مامۆستا با بابەتە داخەین تکایە. خوا دەیکرد ئەمنیش کوڕەکم دەبوو چی ئەو خەرکەی. دیسان دیسان کوڕ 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 خوات هەبی خوا گوناحت دەگاتێ کوڕ فەرقی چیە لەگەڵ کچ. لە بۆ ئەو بابەتەی کە پێم گۆتی بیر لێ نەکردەوە؟ یەکێکی تریش دەڵێ بە دوای مێردێکی دۆڵەمەندا. کەواتە با من چیرۆکەکەی خۆم بۆ باس بکەم بۆ ئیتر کۆتایی بەم قسە و باسانە بێت. بەو خودایە ئەو جارە ئەو مناڵە کز دەرچوی ئەی خراپە پێت دەکەم. بەقوربان ئەو نەک ئەتوو ئەو دەرێ شوو بە کەس ناکەم. برا ئەو مشکلەیە بە خۆم حەل دەکەم. کچەکان گەورە نەبووینە. لا حول ولا قوة الا بالله باشە ئیش و کارت نیە تاقی کچەکانی من دەکەن ناخۆ گەورە بوونە گەورە نەبوونە. پڕۆگرامی ئەرێ بەس نیە شەممە کاتژمێر نۆی شەو.